بۆ هەر شوێنێک بڕوات دوای دەکەوێت. تەنانەت بۆ ژوورەوەش. هەر کاتێک دەگەڕێتەوە ماڵەوە، پێش چوونە ژوورەوە قاچەکانی بۆ دەشوات و دواتر دەچێتە ژوورەوە. سەرکار زۆراب هاوڵاتییەکی دانیشتووی سلێمانییە، ماوەی شەش مانگە ئەم بەرخەی بۆ کچە بچووکەکەی کڕیوە، بەڵام ئێستا بە جۆرێک هۆگری خۆی کردووە بۆ ساتێکیش لە خۆی جیا نابێتەوە. وەڵایی منیش هەروەکو دایک و باوکەکانی تر حەزم کرد مناڵەکەم لەگەڵ گیاندارێکا هاوڕێیەتی هەبێ، جا ئیتر من ئەمەم پێ باشتر بوو کە لە سەگ و پشیلەکە ڕاستیەکەی ئیتر ئەمەم بۆ کڕی و هەر لە بچووکیەوە ئێستا لەگەڵ خۆمانە گەورە بووە و هاوڕێیەتیکی باشیشی لەگەڵ کچەکەمان هەیە. سەرەتا هەر کە هێنامەوە چونکە ئەم دایکی نەبوو ئاسانتر توانیم لەگەڵ یا ئیدارە بکەم و ئینجا شیری بینێ هەر ئەوەنە چاوی لە خۆم نەبێ دەست بە ئاوارکردن دەکات. وەڵا شەوان چونکە تا درەنگ لەگەڵ خۆمانایە موشکیلەی نییە دواتر ئیتر ئەویش کاتی خەوی هەیە و ئێمەش کاتی خەو ئەیخەینە شوێنی خۆی و ئیتر ئەویش ئەخەوێ. هەر کاتێکیش نەخۆش بکەوێت پزیشکی تایبەتی هەیە و چارەسەری دەکات. دکتۆری خۆی هەیە لە ڤێتەنەری ئەچم بە تایبەتی بۆ لای ئێستا چکە لە مناڵی و هەرەی بەم بۆ لای هەمان کەس هەموو شتێکی ئەزانێ هەچ کاتێ بیبەم ئیتر شکور بۆ خوا چابووەتەوە. کاتێک بۆ سەر کارەکەشی دەڕوات لە پێشەوەی ئۆتۆمبێلەکەی سەردەکەوێت. بەس بزانن لێرەوە دابەزن و لێرەوە خۆیان دەنێن. لە بازاڕیشدا ورد ورد دوای دەکەوێت. بە ڕۆژ هێنم بۆ دوکان بەڵام چۆن سەرەکەوێ هەر دەرگاکەی بۆکەم یەکسەر خۆی خۆیەک هەبە ناو سیارەکە. زۆر جار لە بازاڕ بێتاقەت دەبێت، بەڵام بە پیاسەکردنێک بێتاقەتیەکەی دەردەچێت. لە کاتی کاریشدا لە تەنیشت خۆیەوە دەوەستێت و جووڵە لە خۆی دەبڕێت. گرفتم بۆ دروست ناکات سپاس بۆ خوا چونکە شوێنی هەیە لەسەرەوە لە شوێنەکەی کە بەیانیان ئەیهێنم لە ڕێگا شتێ یێمێ ئینجا دووبارە ئەیخەمە شوێنەکەی خۆی دووبارە ئەچمەوە بۆ لای نانوشتێمە ئیتر بۆ کاتانەی ئەویش لە من دوورە بۆ خۆی حەوێتەوە بەڵام کە بێتاقەت بوو یان شتێک ئەیەنم بە بازاڕە لەم ناوە تۆزێ ئیسوڕێنمە و شتی ئێمێ و. کشمیش ناوی بەرخەکەی سەرکارە، کاتێک هێناوێتیە لای خۆی تەمەنی تەنها 10 ڕۆژ بووە. بەڵام ئێستا گەورە بووە و بیریان لەوە کردۆتەوە خێزانێکی بۆ پێکەوە بنێن. وەڵایی بڕیارەکەمان وایە ئیشەڵا بیبەین بۆ باخەکەمان و دانەیەکی تری بۆ بکڕین تا بەچکەیەکی تر با. دوای ئەوەی دایکی مردووە، سەرکار بڕیاری داوە بەخێوی بکات و ئێستا بێدڵی ناکات، بە جۆرێک بوونەتە هاوڕێ کە هەموو کاتەکانیان بەیەکەوە بەڕێ دەکەن. تا ئەو کاتەشی لە ژیاندا بێت، بەڵێنی پێداوە ئامێزی میهرەبانی بۆی کراوە بێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام. سلێمانی.